لەمیانی چاوپێکەوتنێکی ڕۆژنامەوانیدا لەگەڵ ڕۆژنامەی ئۆزگۆر پۆلیتیکا سەبری ئۆک ئەندامی کۆنسێی بەڕێوەبەرەتی کەجەکە ڕایگەیاند لە هەر کاتێکدا بێ ئەگەری زۆرە هاوسەنگیەکان گۆڕانکاری بەسەردا بێت لە ناوچەکەدا و وتی دۆخی ئێستای ڕۆژهەڵاتی ناوەڕاست تابێ ئاڵۆزتر دەبێ و پێشاتەکانیش سەلماندیان کە لەو دۆخەنە خوازراوەدا دەستکەوتەکانی گەلی کورد لەبەردەم مەترسیەکی ڕاستەقینەدایە ئەو ئەندامی کۆنسێی بەڕێوەبەرەتی کەجەکە ڕایدەگەیەنێت کە کورد بە یەکێتی نەتەوەی خۆی دەگاتە ئامانجە ڕاستەقینەکان کە لە مێژە خەباتی بۆ کردووە هەر لەو سۆنگێەوە چەندین جار عەبدوڵڵا ئۆجالان لە زیندانەوە داوای بەستنی کۆنگرەی نەتەوەی کردووە لە تەواوی سەرکردە سیاسەکانی کوردستان سەبری ئۆک سەرنجی ڕایشایە سەر پەلامارەکانی دەوڵەتی ئیسلامی عێراق و شام داعش بۆ سەر خۆرئاوەی کوردستان و باشووری کوردستان هەر لە درێژەی ئەو چاوپێکەوتنە ڕۆژنامەوانیەدا سەبری ئۆک ڕایگەیاند داعش هێزێکی نەخوازراوی ئیسلامی توندڕەوە بوونی داعش بەو شێوەیە هەڕەشەیەکی جددیە لەسەر خۆرئاوا و باشوور و سەرجەم ناوچەکە وتی داعش لە سووریا هاتە مۆسڵەوە و ناوچەیەکی بەرفراوانی لە عێراق و سووریا خستە ژێر ڕکێفی خۆیەوە و داعش چەکی قورسی بەدەست خستووە بۆ ئەمەش دەوێت دژی کورد بەکاری بێنێ لەبەرەوە دەبێت ڕێگری لە مەزنبوونی ئەو مەترسیانە بگرین و تێگرای هێزە دیموکراتی خوازەکان دژی ئەو مەترسیانە بۆستینەوە و ڕێگەچارەیەکی ڕاستەقینە بدۆزینەوە